کە لێرە ڕاهێنانی پێرەکەی ما خان پێداویستی تایبەتن و گرفتی جۆراوجۆریان هەیە، گرفتەکانیان لە حاڵەتی ئۆتیزمە، داون سیندرۆما و ئیفلیزی مێشکە، هەروە کێشەی یان ئێمانە هەموو کێشەی کێشان هەیە لەگەڵ ژیانی ڕۆژانەی خۆیان، کێشان هەیە لەگەڵ دەوروبەر و ناتوانن پشت بتوانێت خۆشیان ببەستن. بۆی ئەمە ئەرکێکی گرانی خستۆتە، بارگرانیشی زۆری خستۆتە سەر خێزانەکانیشیان، ئەوەی کە لاست مەسەلەی حکوومەت دابێت تاسە حکوومەت و پێویست ئاوری لە نەداونەتەوە لەبەرەوەی زۆربان هەم بەشیان پێویستیان بە چارەسەرواتە بە نەشتەرگەری هەیە، بەڵام لەبەرەوەی تێچوون و خەلجیشی زۆری دەوێت ئیمکانێتی ئەوان نییە. بۆیە ئێستا لە چاوەڕوانی ئەوەدان کە چۆن دەرگایەک یاخود شوێنێک بدۆزێتەوە بۆی چارەسەریان بکرێت. منداڵانە زۆر ڕکیان زۆرە، هەر لە ڕووماڵەوە، لە مەکتەبەوە، لە دەرەوە، لە ناو کۆمەڵگا، حکوومەتی چاوکارێکی نەکردووە.